بوشا پیغمبر علی صلی الله علیه و سلم دوشته اللهم ان اعوذ بك من البخل والجبن بنا برتسايخ خو پناگر بتو للرزيلي ولا ترسنوشي دو صفات لهر کس دابت کسایته کې لکه بيت لهر کس دابت خزانه حالت چي ام دو صفاتانه صفتي رغز نير نيه باش بزان رغز نير ام دو صفته تدانيه څوک بيو بطبيعه حال پ ئشکات پارە بەدەست دێنێت لەوانەیە لەو پارێ لەوانێ سە تا پێزی ئەسل بۆ خۆی بەکار نهێنێت ئەوی تر زیاتر بۆ خاو خێزانەکەی خۆی بەکاردنێت بۆ ماڵ و منداڵەکەی بەکاردێنێت بەڵام ئەگەر پیا ئەمەی لە خۆیدا ماڵی پێ گلدا و تا پێنجی سەرف کرد ئەوە بێگومان کەواتە ئەم پیاوە لە پیاوەتییەخات پیاو لە چ ڕاتیە پیاو لە پیاوەتی ڕاتیە پیاوەتی یانی دان ئەوەی کە ئیشەکە و کۆششکن و پارە بەدەستدنن و ئەم پارێ سەررفکات بۆ خاو خێزانەکەی خۆیە. باشش لە حهیسک فەررمەت باشترین دینار ئەو دییناری کە بۆ خێزانەکەتی خۆی کە بۆ خێزانەکەتی سەرفەکەیت ئەتی باش ئەگەر پیاوەکە وای نەکرد ئەوە بێگومانی ەکەمیشت بەڕاستی ئەم پیاوە لە سروشی ڕگەزی نێرینی خۆی لایداوە بۆ چکە ڕگەزی نێر کە باسم کردووە سیفەتیان داە ئەسووتێن ئەتاوێنەوە بۆ دەوروبەرەکانی خۆیان بەڵام ئەگەر پیاوکە ئەو من لە خۆداماڵی بێگومان ئەو کاتە. پیاوەکە لە پیاوەتیەکەوێت پیاوەکەدا پیاوەکەن لە سروشتی ڕەگەزی خۆی ئەەکەوێت کە بەخشینە. بۆشە بڕێزەکانم ئاگەردار ئەگەر ئەما دوکاری زۆسیفاتی زۆر قزەون نەبایە پێغم ب ئالی ساستان چۆن پناای پێی ئەگرر بەخداای گەورە لەم کارە قێزەوننا بۆچوکە لە پیاوەتی پیاودخێت لە کەسایاتی دخێوە بێتە هۆی هەلتەکانی خێزانیش.